چون ئێما من واهم کە زۆر کات مثلا رەسمێکی زۆر باشە بینم لە شوێنێکە حسوودیەکە ئەڵێم بۆ خۆزگاوین من بووە ئیتر زۆر شوێن هەیە بەڕاست حەزەکەم حتا نا ئەوەیکە حەزی خۆم کە بڕۆم ئەوانە ڕسم بکرم زۆر جار حەزەکەم ئەو شوێنانە خەڵکەکەی من بیبینن ڕسمەکانی من ببینن کە بزانن ڕۆژهەڵات چییە بۆ یان حتا ئێوەش باشووریش ئەوەیکە بیبینن کەسەن کورد چییە چیەکە بوویتە هۆی ئەوەیکە ئەو خەڵکانە بن دنیای ئێمە ببینن لەگەڵ ئێمە پەیوەندی بگرن بزان بۆ نمونە لە ڕۆژهەڵات ئیسە خەڵکی چین زۆر دێت بوو ڕۆژهەڵات خات بەهۆی ئەوەی کە ئێران لەگەڵیان پەیوەندی هەیەوەمانە زۆر حەزەکەم یانە کاتێک کە تین گوندەکانی ئێمە ئەبینن سەریان سوڕەمێنێ خات تۆ ئەوە بیری لێ کەرەوە ئەگەر تۆ بە نمایشکایك بڕۆیتە ئەبیا خەڵکەکەی یەکسرە بەشێکی زۆری ڕۆژهەڵات نیشانی ئەوان بدەی چەند دەگرینگە یانە ئەگەر ئیسە یەک دانە گەشتیاری چینی تێ ئەبێتە دە دانە ئەبێتە سەد دانە ئەوە زۆر کۆمەکی یارمەتی خەڵکی منە یانێ ئەو وێنانەی کە مەسەڵەن فۆتۆگرافەرەکان گرتوویان لە پیرشاریار و لە ئاینی نۆرۆز ئۆشتانە بۆتە هۆی ئەوەی کە گەشتیارێکی زۆر بێت بۆ ڕۆژهەڵات ئەمە زۆر یارمەتی خەڵکەکەی ئێمە